ئێرە موسڵە، ئەو شارەی هەموو جیهان تیشکی خستۆتە سەر و تەماشای شەڕی هێزە عێراقیەکان و چەکدارانی داعشی تێدا دەکەن. لە ئێستادا قورسترین و مەترسیدارترین قۆناغەکانی شەڕ لە بەری ڕاستی موسڵ بەڕێوە دەچێت. بەو پێی هێزە عێراقیەکان لە دواین پێگەکانی چەکدارانی داعش لە نێو موسڵ نزیک بوونەتەوە و شەڕی کۆڵان بە کۆڵانی سەخت بەڕێوە دەچێت. داعش هەموو هەوڵێک دەدات بۆ بەرەنگاربوونەوەی هێزە عێراقیەکان و مانەوەی خەلافەتەکەی. بەڵام هێزە عێراقیەکان سوورن لەسەر لە ناوبردنی ئەو خەلافەتە و هەڵکردنی ئاڵاکەیان لە تەواوی موسڵ. بەڕێوەچوونی شەڕ لە بەری ڕاستی موسڵ ژیانی لە بەری چەپی موسڵ پەک نەخستووە. وردە وردە ژیان بەرەو ئاسایی بوونەوە دەچێت و دانیشتوانەکەی هەوڵ دەدەن شەڕ لە بیری خۆیان ببەنەوە. بەڵام لە ئێستادا بەری چەپی موسڵ بووەتە پەناگەی ئاوارەکانی بەری ڕاستی موسڵ و بە پێی ئامارەکان نزیکەی 800 هزار کەس بەری ڕاستیان بەجێهێشتووە و ڕوویان لە بەری چەپ کردووە. ئەمەش بە شێوەیەک لە شێوەکان ژیانی لە بەری چەپی موسڵ قورس کردووە. هەموو بیر و هۆشمان لای بەری ڕاستە، چونکە دەبینین چی بەسەر هاتووە و چۆن زەرەرمەند بوونە، چونکە کار لە کارترا زاوە لە بەری ڕاست. هیوادارین ئەو شەڕێک لای بکرێتەوە. بەڵام لە بەری چەپ ئێستا بارودۆخی ئەمنی باشە. بەڵام کێشەی سەریکیمان ئاوارەکانی بەری ڕاستە. هەر خانوویەک دەبینین دوو ماڵیان سێ ماڵی تێدایە. ئەمەش قەیرانی نیشتەجێبوونی دروست کردووە. نرخی کرێ زۆر زیادی کردووە. هەر بۆیە گرنگترین خاڵ لە ئێستاە نیشتەجێبوونە. هەروەک هاوڵاتیانی موسڵ دەڵێن زۆربەی دانیشتوانەکەی هەلی کاریان بۆ نەڕەخساوە. هەروەک داواکارن هەرچی زووە موچەی فەرمانبەران دابەش بکرێت تا لە مەینەتیەکانی ژیان ڕزگاریان ببێت. کەسانێک هەیە تیکەی نانیان نییە بیخوات. هیچ سەرچاوێکی بژێوی ژیانیان نییە. کار بکات نان دەخوات، کاری دەست نەکەوێت هیچ نییە بیخوات. سەبارەت بە فەرمانبەرانیش موچەی پێ بدرێت دەتوانێت بژێت. ئەگەر موچە نەدرێت ژەمە خواردنێکیان نییە، دەبێت دەست لە خەڵکی پان بکاتەوە تا مناڵەکانی بژێنێ، چونکە ئەوان تاکە سەرچاوەیان موچەکەیانە. بە شێوەی گشتی خەڵکەکە بێکارن، تیکێ نانیان نییە، موچە نییە، خەڵک زۆر ماندووە. حکوومەتیش تەنها بەڵێ دەدات و کرداری نییە تاکە زەرەرمەندیش نەدارەکانن بازی ئەم شەڕە دەدەنەوە. بۆیە داواکارین هەرچی زووە حکوومەت موچە دابەش بکات و بەخۆی دابچێتەوە. بەرهەمی سێ ساڵی خەلافەتەکەی داعش لە موسڵ، ڕشتنی خوێنی هەزاران کەسی بێتاوان و ئەتککردنی مرۆڤەکان و سڕینەوەی شوناس و شارستانیەتی بەدوای خۆی داهێنا. بەڵام لە ئێستادا دانیشتوانی موسڵ چاوەڕوانی هەڵاتنی خۆری ئازادین. لەگەڵ نزیکبوونەوە لە ئاوابوونی خۆری داعش. هەوار محەممەد، کەناڵی ڕێگا، موسڵ.